مجدتان لێبێ ئەوە ئاهەنگی سەرکەوتنمان نزیک بووەوە، ئاهەنگی جەژنی پیرۆز. بە خودا هەموو جەژنە درۆینەکان کە دروست کراون هیچی تامی ئەو جەژنە نادا کە خوا بەێمەی بەخشیوە. بۆیە لەو جەژنەشا بە پێویستدانراوە لە سەرمان خۆمان بشۆین، پۆشاکی تازە یاخۆ پۆشاکی خاوێن لەبەرکەین، خۆمان بۆن خۆشکەین، دڵیشمان پاکەینەوە گردی مسلمانان ئازادکەین، وەکو پۆشاکمان پاکەوەکو بۆنمان خۆشە. داوامان لێکراوە سیواکیش بەکاربێنین بۆی ناودەمیشمان خاوێن بێ، قسەی خراپی پێنەکەنی تر لەمە دووە. داوامان لێکراوە زوو بەرە و نوێژی جەژن بڕۆین، بەڵام پێشەوەی بڕۆین وەکو ئەنە زەفەرمەکانە لا یەخدو یەومەل جومعەتی حتا یەکو لە تەمرات. پێغەمبەری خۆ عەلەیهی سەڵات و سەلام چەندەن کە خورمایەکی خوارد، وەکو ڕاگەیاندنیەکە ئیتر ڕۆژی ڕەمەزان کۆتایی پێهات. و هەروەها ئەبو سەعیدی خودریە فەرمیەکانە ڕەسوول اللهی سەلی الله عەلەیهی وەسەلەم، یەخرج ئیلە العیدی ماشیەن و یەعود ماشیە. بەپێ دەچوو بۆ نوێژی جەژن بۆی پاداشتەکەی زۆر قورس و گەورە بێ، و لەو سەریشەوە بەپێ دەهاتەوە و سنەتە سروودی سەرکەوتن بڵێینەوە هەتا ئەگەینە شوێنی نوێژەکانمان. الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر الله أكبر ولله الحمد. أبو سرودو برو مزقو تشين بو سرودو شو دينا و لرقيك و أروين لرقيك يتر دينا و يعني جان من قرر تازه لو رقي و رويش نيتر رقي أقورين رقي خرافة و تاوان بردين رقي شاكا كاري أقرين بۆ ئەوەی زەوی شایەتیمان زۆرتر بۆ بە بۆ ئەوەی سروتی ئیسلام بڵاو بێ ببینن بەم بەیانە ئەها مسلمانن بە هەموو لایەکە بڵاوبوونەوە هەرێکی لە ڕێیەکەوە ئەڕوات هەر هەمووی ئەمانە پیاوانی خوان. ئەگەر خەڵکان پیاوانی یەکتر بن ئەمان پیاوانی خوان لە ڕاستیە. جوبەیری کوڕی نوفەیرە فەرمێ فێری شیانە کردینێ فەرموو کە گەڕانەوە بە یەکتر بڵێن تەقەبل الله منا ومنکم، یا ربی خدا تاعتەکەمان لە ئێمەش و لە ئێوەش قبول کە.